جارۆن ئێمە هەمیشە هەڵێن زمانی دایک یەکێکە لە زمانە گرنگەکان، لەوەی کە ئێمە پێویستە پێش ئەوەی کە فێری هەرچ زمانێکی دیکە ببین، زمانی دایکمان بە شێوەیەکی زۆر زۆر باش بزانین. لەگەڵ ئەوەیا گرنگە ئێمە زمانی دووهەم و سێهەمیش بزانین، بەڵام زمانی دایک لە پێش هەر هەموویەتی، لەبەر شوناسی هەموو نەتەوەیەکە و بۆ ناسینەوە ڕەگەز و هەموو نەتەوەیەکە، لەوەی کە پێویستە زمانی دایک زۆر زۆر باش بزانرێت. بەڵام بەداخەوە ئێستا کەم تا زۆر ئەبینین لەوەی بەتایبەتی ئەم نەوە تازەیە زمانی دووهەم و سێهەمی لا بووە بە زمانی یەکەم، وەک ئەوەی کە زمانی دایک بەکار بهێنێت. ڕەوەن لەوانەیە خۆمان زۆر چووبێتینە شوێنەکان و بەرکەوتەمان هەبووبێت لەگەڵ مناڵەکان، هەنێ جار ئەبینین لەوەی کە ناتوانێت دوو سێ ڕستە بە تەواوەتی بە کوردی بڵێت، بەڵام ئەتوانێت هەر خۆی ئەڵێت من ئەتوانم بە زمانێکی دیکە قسە بکەم. کەواتە ئەمە ئەگەر ئێمە ئێستا هەست بەو کارەساتە نەکەین، لەوانەیە لە دواڕۆژا وردە وردە هەستی پێ بکەین لەوەی کە ئەبینین زمانی دایک چەند کاڵبوونەوەی بە خۆیەوە بینیوە، زمانی دایک چەند پاش وای لێ هاتووە کە بووە بە یەکێک لەو زمانانەی کە دواکەوتووە. بۆیە ئێمە گرنگە هەر لەناو خێزانەکەی خۆمانەوە با مناڵەکەمان هەوڵبەین فێری زمانێکی دیکە ببێ، ئێمە ناڵێین گرنگی خۆی نیە، گرنگی خۆی هەیە، بەڵام با زمانی دایکی لە پێش زمانەکانی دیکەوە بێت. ئینجا لەگەڵ ئەوەیا ڕەوەند پێویستە لە قوتابخانەکانیش لە خوێندنگاکانیش گرنگی با زمانی دایک زۆر بدرێت، بۆیە ئێمە تەوەری یەکەممان تایبەت کردووە بە زمانی دایک، بە ڕەگەزەکانی زمان، بە گرنگی بوون و زمانی ستاندارد بۆ ئەوەی کە بتوانین گرنگیەکی زۆری بەو زمانە بەین. ئێمە میوانێکمان ڕاستەوخۆ لە شاری دهۆکەوە لەگەڵا ئەبێت بۆ وەرگرتنی زانیاری، بۆ ئەوەی کە بزانین گرنگی زمانی دایک چیە و زانیاری زیاتر وەربگرین. بە میوانداری زۆر بەڕێز عەبدولحەمید سیمیل وەکو نووسەر و مامۆستا و زمانی کوردی بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵمان ئەبن. مامۆستا سڵاوو لێبێت و ئەم کاتەو باش. سڵاو مامۆستا بەیانی باش. بەیانی باش، سڵاو بۆ ئێوە و بۆ کەناڵی کوردسات و سڵاو بۆ کوردستانیان هەموویان. زۆر سپاس مامۆستا. با سەرەتا لەوە دەست پێ بکەین، ئێمە هەمیشە ئەڵێین زمانی دایک گرنگیەکی خۆی هەیە، بەڵام ئێستا کەم تا زۆر ئەبینین لەوەی کە ئەم نەوە تازەیە ئەوەندە گرنگی بە زمانی دایک نادەن ئەوەنەی کە ئەیانەوێت بە زمانی دووهەم و سێهەم قسە بکەن. بەڵێ وەڵاهی جارێ پێش قسە بکەم وەڵا نازانم بادینی یان سۆرانی قسە بکەم بادینی. بە دڵی خۆت بە بادینی بە سۆرانی. تمام تمام من بێت ئەز تشتێکێ بێژم ئەم گەلەک جارا کورد شاشیەکێ دکن ئەز نزانم ئەڤە بدیتنا منە ئەم دبێژن زمانێ دایکێ باشترە ئەم بێژن زمانێ نەتەوەیی چونکو زمانێ دایکێ بەلکی دایکام یابانی ژی بتن ئان ئەڵمانی ژی بتن ئەڤە ئەڤە وێ ناگەهێنێتن کو زمانێ کوردی زمانێ دایکەکە ئەڵمانیە باشترە ئەم بێژن زمانێ نەتەوەیی. تە بەحسێ گرنگیا زمانی کرد کو خوێندنگەهان کو قوتابخانە گەلە گرنگی پێ نایدە دانێ ئەز سەد سەدە گەل وێ چەندێنە کو زمان خوا زمان ئالاڤێ گەهاندن و وەرگرتنیە زمانێ زمان ئالاڤێ ناساندنا ملەتانە یان نەتەوەیانە چونکو تو دو بەرێ خوە دێت وەختێ دو کەس هەر کش ملەتەکێ بێ تو دێ چاوا زانی ئەڤێ هەنێ چ ملەتە تو دێ بە ڕێکا زمانی زانی ئەڤێ هەنێ چ ملەتە. چونکو زمانی کوردی ژی زمانێکی گەلەک دەولەمەندە، پڕە ژی پەیڤێن جوان و ڕەسەن و واتادار و پڕ و پڕش مەرادفێن جوان. لێ مە وەکو نەتەوەی کورد مە گرنگی زمانی خۆ نەدای حەتا یانی شمژ مە پێ یانی سەد سەدێ مە گرنگی پێ نەدا. باشە حەتا حەدێکی بەس نە سەد سەدێ خاسەتەن هەر چوار پارچە یانی هەر سێ پارچەی دیەت کوردستانێ. ڤێرێ پچێکێ باشترە یانی کە گەوێ تو بچی هەندەک پەیمانگا هەندەک زانکۆ بەرێ خوەدێ یانی تو دێ ژۆر بە ناو مامۆستا دە ڕنگیا خوارێ بەرێ خوەدێ زمانێکێ دیترش بلی زمانێ کوردیەت ئاخڤن یانی ئەز خوەێ جهێکێ مە یانی پتر زمانێ دیتێتە گەنگەشەوانە دانوستاندنەوانە زمانی دیترە و دیسان مە خوەت ناو قوتابخانێ خوەش دێ گەلە گەلەک ئێهمالا کری هان ژیە مە فرۆ. باشە مامۆستا دواتر یەینە سەر بواری پەروەردە و باسی ئەوەکەین کە چۆن لە بواری پەروەردەیا کار لەسەر زمان بکرێت. باشە فەرموو. ئاماژە بخالەکە گەلەک گەلەک موهم بێ زانینەکە گەلەک موهم دم دا خەلکێ مە گەلەک گەلەک زمانێ خۆ ڤە بێتە گرێدان قەش زمانێ خۆ زمانێ کوردی دیڤ زنجیرا زمانێ جیهانی کو 3000 زمان شوان 3000 دو زمان 2000 زمان مرینە حتا نهو شوان هزار زمان ماینە شوان ژی شوان هزارا ژی 200 و تشتێک زمان ماینە حتا ڤێ گاڤێ زمانێت نەمرن خواندن و نڤێسین و ئاخفتن پێت ئێتە کرن کو زمانێ کوردی ژێ دوێ ڕێزێ دە زمانێ هەشتێ یانی حەف بۆ هەشتێ بەری ئینگل زمان یە 12 بی نوکە گەهشتیە زمانێ هەشتێ یانی پێشیا زمانێ ترکیە 40 زمانە پێشیا زمانێ ترکیە. لێ ئەڤە مهمە لازمە ئەم زانن ئەم خەلکی خۆ وەعی هوشیاریە بۆ چکن. Ku zimanê Kurdî zimanekî gelek gelek ciwan e, zimanekî şirîn e, zimanê axiftinê ye. Heta 70 milyon kesa bi vî zimanî diaxivin û em li qotabxana jî giringiyê pê bidin ne tenê bi hîviya mamostayê zimanê Kurdî ve bid belkî bila mamostayê dî jî yê îxtîsasî dî jî giringiyê bi zimanî bidin, bi xalbendiyê bidin û heta dimayê. باش مامۆستا ئەکرێت بڵێین زمان یەکێکە لە پایە گرنگەکانی بوونی هەر نەتەوەیەک وەکو بەڕێزت باست کرد لە بواری پەروەردەیا گرنگیەکی زۆر باشی پێ نەیراوە و ئەکرێت گرنگیەکی زیاتری پێ بدرێت ئەکرێت بڵێین ئەم پایە گرنگەمان کە بۆچی ئێمە بەم جۆرە گرنگی پێ نایەین؟ وەڵاهی ئەس دزانی تشتەکێ چویە سەرێ مە دە مەیا هزر کری کو ئەم هەمە دەور و بەرێت مە ترک و عەرەب و فارسن و ئەم هەمی دەما محتاجی وانانە لازمە ئەم زمانێ دی سەر زمانێ خوا پارز بکن بەس ئەمێ هزرێ ژی ناکن کو ترک بخوا ژی عەشیرەتەک بوو بچیک بی زمانێ خوا ڤێگا ڤێکیریە زمانێک یعنی شێن بژمەتە جیهانی خەلک هەمیە پێ تاخڤن مە هەمی دەما خوا کێمێ دیتی مەیا گوتی هەما ئەگەر ئەم زمانی کوردی گرنگیە پێ بدن و زمانی دی ئیهمال کن بلام ئیهمال نەکن بلام هەمی زمانا بزان بەس ئەم ماما ئەس ڕابم خوا و زارۆکێت خوا هەما بژمێت ترکی بخوینە و ئینگلیزی بخوینە و فارسی بخوینە و زمانی کوردی بهێلە بۆ هەندێ سبەی تو دێ محتاجی ڤان وەڵاتا بی ڤان ملەتا بی ئەڤە ئەس بژم ئەڤە شاشیەکە ئەمە کن دەرحەق ملەت خۆ دە دەرحەقی زارۆکێت خۆ دە چونکو گەلەک من گوت من ئاماژە پێدا گەلەک ملەت ڤێگا بە زمانێ خوا ئاخڤن و شۆلا خوا بڕێڤە دبن و ئەڤ شێ بژمەتە دەولەتێ پێشکەتی نەژی یعنی بە زمانێ خوا ئاخڤن چ کێماسی نینە و چ عەواقە ژی بۆ چێ نەبینە و چ ئاستەنگ ژی بۆ چێ نەبینە بەلێ زمانێکێ دیژی گەل زمانێ خوا زانن ڤە باشە بلا ئەم زمانێ دیژی بزانن بلا ئەم ئەڤە نقطە زەعفاوی ملەتیە وەختێ تو بچی بەرامبەری مثلا ترکێکی عەرەبێکی فارسێکی تو زمانی بزانی ئەو زمانێ تە نزانت یعنی تو زمانێ خۆشی بزانی و زمانی ویژی. جا ئەڤە یا مهم ئەوە ئەم گرنگیە پێ بدەن و ئاڤە سەر ملێ مامۆستایە سەر ملێ سۆشیالێ سەر ملێ میدیایت کوردینە گرنگیە زمانێ بدەن حتا میدیایên jî de gelek car li هامشێت وانە ئەم بەرێ خwe دنێ تەلەڤزیۆن بن gelek cihê dîtir jî tê berê xwe diyê aliyê rênûsê ve li binê hamişî yan şerîta îxbarî yan şerîta eva tê binî têtin meselêt zimanî aliyê rênivêsê ve şaşiyet yani bêjin mezinêt heye ne xalbendî tête bikar înan ne meselêt fonolojî û morfolojî û sîntaksê têne bikar înanê yani beralayeka dirêj de heye ket me mîdya xwe dest pê kir em dişên zimanekî zimanê xwe jî bikine serê zarokê xwe em dişên şirîn bikin û xelkek jî hez zimanê me bikin و گرنگیە بە زمانێ مە بدن. زۆر باشە مامۆستا جیا لەوەی کە ئێمە باس لە زمانی دووەم و سێیەم ئەکەین چەند گرنگە بۆ ئێمە هەر لە زمانەکەی خۆمانە شارەزایەکی تەواومان هەبێت لە تەواوی شێوەزارەکان بتوانین ئاخافتن و گوفتاری باشی پێ بکەین بە شێوازە جیاوازەکان شێوەزاری هەورامیە شێوەزاری کورمانجیە نەک تەنها لەوەی کە شێوەزارێک بۆ نمونە کە شێوەزاری من سۆرانیە توانای لێکتێگەشتن و نووسین و قسەکردنم نەبێت بە شێوەزارێکی دیکە. تا چەند گرنگە هەموو شێوەزارەکان تێکهەڵکێشی یەک بکرێت بۆ ئەوەی شارەزایەکی باشمان هەبێت؟ دەست خۆش وەڵای ئەڤە خەڵەکە گرنگە سپا گەلەک جار ئاماژە پێ دم ئەڤە گەلەک گرنگە مە ئەڤە دەولەمەندیە مە شێوەزار هەبن مە شێوەزاری کرمانجی ژووری و خواری و هەورامانی و زازاکی و هەتا دمایی مە چەند شێوەزارەکان ئەم شێن بێژن لەهجە یان ژی دیالێکت مەیەتەین ئەڤە زەنگینیە ئەڤە نە تەفریقەیە ناڤبەین ئاڵە سۆرانە و ئەڤە بەدینە و نزام چ حەتا ناڤ دەژی مە دەڤۆکێت هەن یانی دەڤۆک هێشتا بچیکترە ژ زاراڤ یان دیالێکت هەیە یانی مە دەڤۆکە های دەڤۆکێت بتە دیالێکت دیالێکتت بتە زمان ئەڤە زەنگینیە ما چ قسیرە پەیڤەکا سۆرانیان ئەم چ کۆیەکە تێزار دەڤ چ بژنە زمان حالێ مەیە ئەم بژن سۆران و بادینان ئەم جارەوەی کە نمونە ئەو خە کرمانجی خواروو کرمانجی ژووروە. بەڵێ. چ قسیر نینە یانی پەیڤەکا جوانە ڕەسەنەش ئالی ئۆتیمۆلۆژی ڤە واتایا خوەیا جوان هەبتن سۆرانی بت ئەز بینم بکمەت فەرهەنگا کوردی دەم فەرهەنگەکا ستانداردا کوردی چێکین یا جوان بلا پەیڤت سۆرانی بن بەس واتادار بن جوان بن مەسەلە بۆ نمونە ئەمێ بێژن مە پەیڤا پتات یا هەی پتات عەرەبت بژنە بەتاتە کوردت چ بژنە تورکی بژنە پتات ئینگلیزی بژنە potatoes مە کوردا ئالیە خوەیە بەهدینان مە دو پەیڤن جوان و ڕەسەنێ تنش ئالیە ئیتیمۆلۆژیە ڤە واتاکە گەلەک جوانە دبێژ ئەڤە زە نمونەک ڤە ئێک پەیڤێنی ڤە هەزاران پەیڤێ ئالیە ئیتیمۆلۆژی ڤە ئەز زان مەسەلەن بژنێ ئەم کوردت بژنە پتاتێ ڕتاخ ڕتاخ چ معنایش ئالیە ڕیشەسازی یان ژی ئیتیمۆلۆژی ڤە یعنی ڕهت ئاخێ ڕه دەماراوێت ئاخێ دە خۆ پتاتت بن ئاخێ دەچێ سەحکێش ئالیە ئیتیمۆلۆژی واتایی ڤە چەند جوانە ڕت ئاخێ هە ژ بەر کو پەی پیتا هە. بۆ دەرکەتنا دەنگا گرانە هئ نەمایە مەسەلەن کەهرەب یا بیە کارەب کەهر یا بیە کار بجە ئەف ڕهت ئاخێ ژی هئ ژی یا یا هاتیە لادانیش بۆ سڤکرنا ئەڤێ پەیڤ یا بیە ڕتەخ دیسە بە هەر ڕادفێکی دیش بۆ پتاتێ هەی کورتۆپ یعنی سەحکی چەند جوانە ئەگەر بەرنامە درێژ بە یعنی ئەڤە ئەڤە ڕۆژێکی و دووا و دەها نایەتە مروی بەحس شیا بەحسی چەندین پەیڤا بکەم و پەیڤێت ڕەسەنن و عەرەبا ڤێگە بخۆلمان پەیڤێت کوردی دزینە تورکا دزینە فارسا دزینە یعنی زمانی مە زمانێکی دەولەمەندە خەلکی پەیڤێت مە برین و گرنگیا پێدای بەلێ مە بخۆ گرنگی پەیڤێت خۆ نەدایە ئەکە تو ڤێگا بێرە خودی زمانێکی وەکی فارسی تورکیا مە بێژن ئەمێ ئەمێ نمونە باشترە هەکە تورک و عەرەب و فارس و چ بژن کورد و فارس و عەرەب و ئینگلیس پەیڤێت خوە ژوان بستینن و مستەلەحێ خوە ژوان بستینن ئەز باوەرم ترک دێ لال بن یعنی دێ ئیشارەت ئاخڤن پەیڤ نامینن وشە نامینن. باشە مامۆستا گرنگی زمانی ستاندارد لێرەیا چییە؟ ئەکرێت بڵێین زمانی ستاندارد کۆکەرەوەی زاراوەکانە یان هەوڵێکە بۆ لەناوبردنی زاراوەکان و وە گرنگیدان بە یەک زمان و یەک زاراوە؟ نە ئەڤە نەکو زاراڤا یانژی دیالێکتە ناهێلێت بەلکو ئەڤ دیالێکتە ئەساسە ئەم شێن بژێن دەڤۆک ئەساسە دەڤۆکە ناوچێ مەسەلەن ناوچا من دەڤۆکا خوەی ناوچە دهۆکێ دەڤۆکا خو ناوچە زاخۆ دەڤۆکا خو ناوچە کۆیێ دەڤۆکا خوەی هەیە ناوچە مەسەلەن قەرەداغێ دەڤۆکا خوەی هەیە ئەڤ دەڤۆکێ تەنێت ناڤان دەڤۆکا دە چەند دەڤۆکێکت بنە لەهجەیەک یان دیالێکتێک و ئەڤ دیالێکتەش نیکا زمانی پێک دێن مرۆڤ شت ڕێکا ڤان لەهجە یان ڤان دیالێکتا زمانێکی ستانداردێ جوان بینتن من گوتە تەژی هەر ڕێگا بێ من گوت من گوتی ئەم شنێ ڕێکا ڤان لەهجە یان ڤان دیالێکتا ئەم شێن فەرهەنگەکا کوردییا ستاندارد چێکن زمانێکی کوردیێ ستاندارد چێکن ئەڤەش ئالیێ پەیڤا بە بەلێ هێشتا مە خودێ مە گەلێک تشتێ دی ژێ دما یان مەسەلێ ڕێنڤێسێ ژی ڕێنڤێسێ ژی دە ئەم ڤێگاڤێ گەلەک گەلەک مە مشکیلە و شاشیەت هەین ڤێگاڤێ کوردێکێ باکوور نڤێسینا من ناگەهتن چێت بت ئەز ژی ئەز زانم لاتینی بەس یانی خەلکێ مە باشوور ژی ڕێنڤێسا کوردێ باکوور ناگەهت ئەڤە ژی گرنگە یانی ئەڤە بۆ ستانداردا زمانی چش ئالیێ نڤێسینێ بە چش ئالیێ گوتنێ بە یانی زمانێکێ ستاندارد هەبتن و کورد هەمی یەک و دوو کۆم بن کوردێ باکوور و کوردێ باشوور چ سۆران چ بەهدین یەک و دوو بگەهت وەکوو نڤێسین وەکوو گوتن ئەڤە گەلە گرنگە ئەڤە ژی لە سەر ملێ کێ بن ئەڤەش لە سەر ملێ پسپۆر و زانا و شەهرەزای زمانی کوردی من یت ئەکادیمی ئەڤە مهمە ئەم هندێک ئەکادیمیا نە هەرێکش کە ئالێ خو بێت بێژێتن وەڵی ئەز زمانزانم ئەز شەهرەزامە فۆنەتیک و فۆنۆلۆجی و مۆرفۆلۆجی و سینتاکس و سیمانتیکێ دە و هەما ئەزم و کەزینە چونکە حتا مەنهەجی دە هەندێکت بینە مەنهەجێ هاتیە دەینان دە کەسێت کرینە زمانزان و پێداچوونە زمانی سەر مەنهەجی کرین ئەڤەژی فەزاحەتەکە مەزنە توت مەنهەجی دەڤی کارەساتا پەیداکی کارەساتی زمانی زارۆکێک وی زمانی بخوینێتن دو پەیڤێت لێکدای تو نڤێسینی دە ژێک ڤە بکی ئالیێ ڕێنڤێسێ ڤە تو خەلەت بکی تو خاڵبەندیێ درست نەداینی ئەڤەل ڤێرێ لازمە پسپۆر دەزگەهێک بێتە داینانێ کوردێت هەر چار پارچە تا پارچە پێنجیا کوردستانا سۆر ژی دەزگەهێک یان ژی موەسەسەیەک بێتە داینانێ کورد لوێرێ بجڤن پێک ڤە گەنگەشێ سەر زمانێکێ ستاندارد بکن و لەهجێت خوە و فەرهەنگێت هەمی دەڤۆکا بنیان هەمی لەهجەئان هەمی دیالێکتا بینن. زۆر باشە. ئەزانم چێ زەحمەتە ژی گەلەک چونکو کورد ملەتێکە ئێکو دو قەبیل ناکە چێ بت ئەس دەڤوکا دەڤەرە خوە سەر دەڤوکا دەڤەرەکە دی فارز بکەم ئەو دەڤوکە بچێت بتن پتریا خەلکێ پێت ئاخەبن ئەوجا ئەول ڤێری ئەم کورد بچێکێ بەر هەندێ ئەمت زۆر باشە. شاشن یعنی ئەم تەنازلێ بۆ یەکو دو ناکەن هەکە چەند قەلەژی بم ئەس تەنازلێ بۆی بەرامبەری خۆ ناکەم زۆر باشە. مشکلە کوردانە ئینشەڵا زمانی ستاندار بێتە چێکردن ئەم هەمیشی پەنای و داخوازی و هیڤیەت کن کو گەچ کەس خۆ مامۆستای زمانی کوردی مە و ئەز گەلە گەلەک لێکولینیژم لێکولینت مژی گەلەک سەر زمانی نە زۆر باشە. سەر ژیا هەی هەر زمان و ئەدەبی کوردی. زۆر باشە ئەو زمانە ستانداردەی کە باسی ئەکەین ئەکرێت ببێتە هۆکارێک بۆ ئەوەی کە ببێتە. بۆ ئەوەی کە نەتەوەیەکی بەهێز بێت، بۆی خاوەن زمانێکی بەهێز بێت. ئێمە هەمیشە بینین لەوەی کە نەتەوە بەهێزەکان هەمینە هەمیشە خاوەن زمانێکن لەوەی کە ڕەسەنایەتی خۆیانیان پاراستووە. هەنێ جار لەوەی کە ئەچیتە ئەو وڵاتەوە پێویست ئەکات مەرجی یەکەمت کە فێری ئەو زمانە ببیت. بەڵام ئەوەی کە ئێستا لە هەرێمی کوردستانا ئێمە ئەیبینین تەنانەت ئەگەر کەسێک داوای هەلی کارێک بکات، داوای کارێک بکات کاتێک کە ئەچێت بۆ کۆمپانیایەک یاخود هەر شوێنێکی دیکە بێت هەندێ جار مەرجی یەکەمی ئەوەیە کە زمانی دووهەم بزانێت نەک زمانی دایک. هەندێ جار زمانی دایک هەر لە مەرجەکانا نییە. ئەگەر بڵێی زمانی دایک ئەزانم هەندێ جار لەوانەیە لێرە و لەوێ بیستبێتمان کە گاڵتەشیان پێ کردووین جا زمانی دایکتە چۆن نایزانیت؟ کەواتە زمانی دووهەم و سێیەم بە مەرجێک دائەنرێت بەوەی کە تۆ لە وڵاتەکەی خۆتا و لە ناو نەتەوەکەی خۆتا کە زمانی کوردییە بەڵام ئەبێ زمانی دووهەم و سێهەم بزانیت بۆ ئەوەی کە هەلی کارێکت دەست کەوێت. بەلێ وەڵا ئەڤە کێشەیەکە گەلەک مەزنە یانی ئەگەر حەتا خۆمە ماجستێرێ ژی یانی زمان زمان و ئەدەبی کوردی دە ئیختیساسە تە کوردیە دێ تەقدیم کی لازمە تو زمانی ئینگلیزی بزانی ئێ بابا ئەمە زمانی کوردی ئەز زانم جارێ من محتاجی زمانی کوردی ئیختیساس من پسپۆریا من زمانی کوردیە یانی ئەڤە ئەڤە ژی وەلێ کتن خەمساریەک لە دەف مروی پێ یانی وەڵ زانت ئەڤ زمانەیە هاتی ئێهمال کرن ئەز زمانی کوردی زانم ئەز تێدە شەهرەزامە بلا از اختصاص خو پسپۆریا خو باشتر بخوینم ماستەر و دکتۆرای پێ ببینم بلا باشی پشتی هنگی ez bizava bizava zanîna zimanên dîtir jî bikim. Li vêrê te behs kir yanî ez ez li gel te me sed û sedê eger zimanekê pês zimanekê standardê pês hebitin û giringî pê bidin ez piştrast im welatek an netewe yan miletekê pês jî dê hebitin. Çunkî esasê pêsbûna her miletekê ziman û perwerde ye. Yanî ziman heger ziman me hema girîngî bi zimanê xwe da û me zimanê xwe îhmal nekir, me zimanê xwe kir zimanê êkê ne yê doyê û sêyê, welahî em dê bine neteweyekê gelek gelek berçav di nav hemî netewên dîtir de. Bes pa me bedaxwe yanî em negihiştine wê astî ku em zimanê xwe bigihînine zimanê cîhanê û cîhanê bi xwe îtîrafê bi zimanê me dikir ku zimanê heftê heştê li dinyayê. Belê me bi xwe ev hizre bo nekiriye. باشە مامۆستا کابینەیەک لە دوایەکەکانی حکومەتی هەرێمی حکومەتی هەرێمی کوردستان و بە تایبەتر وەزارەتی پەروەردە پێتان وایە تا چەند کەمتەرخەم بووە لە گرنگیدان بە زمان و زاراوەی کوردی بە تایبەت بۆ قۆناغی سەرەتایی لە قۆناغی یەک تا شەشی سەرەتایی و پێتان وایە هەنگاوی داهاتوو و هەنگاوی جدی چییە کە بنرێت بۆ گرنگیدانی زیاتر بە زمان بە تایبەت لە بواری پەروەردەیا؟ دەست خۆش وەڵاهی ئەڤە گەلە گەلەک پرسیارەکە جوانە و ئەڤە دلێ من دە ئەڤە چەندین ساڵە ئەڤە گەلە گرنگە زمان ئەت پەروەردێ دە گرنگی پێ بێتە دانێ من ئەولی من هەر ناف مێوانداریە خۆش دە بەحس کرد جارێ ئەولیش پەروەردێ دەست پێ بکەوێت چونکو پەروەردەی ئەهمالیەکیا کری یا ڕاستی وەزارەتە پەروەردەی ئەهمالیەکیا کری یانی تو دە بەرێ خwe دیێ بابەتێ بیرکاریە ئان بابەتێ مێژۆیە یان بابەتێ جوگرافیە یان بابەتێ دیترن تو بەرێ خwe دیێ یانی بەرەڵاییە کە زمانی دە یان ئیملا کە درست باوەر کە هەکەر مەسیحیەک دەمت عەلمتە کوردی دێ باشتر زمانی کوردی پێدا چۆنێ تێدا کردن توێ پەرتۆکێ دە یانی من خۆ پێدا چۆنەت گەلێک پەرتۆکان دەکری ئەشێم تەمەتی پەرتۆکێ تەمەتی پەرتۆکێ شاشیێن ئیملائی و یە دەربر یە تەعبیری ئەش نافێ پەرتۆکێ بینیمە دەرێ ئەڤەل دەرێ سەر ملێت پەروەردەیە کەسێ پسپۆر بینن مەسەلەن لیژنەیەکێ پێک بینێت بۆ بابەتێ مێژوێ و کوش پسپۆر بن زمانێ کوردی دە و شەهرەزاییەکە باشە زمانی دە هەبێت وەرە تو پێدا چۆنە زمانی سەر vê پەرتۆکا مێژوو کە ڕاستە نەیا کوردی ئێ یە کوردی پا مامۆستای کوردیێنە و مسۆگەرە و بابەتێ جوگرافیە و بابەتێ فیزیاینە و بابەتێ کیمیاینە ئەڤە گەلە گرنگن حەتا بابەتێ ئاینی وەڵا وەڵای من هندێک هندێک پەیڤ دیتن حەتا بچکردن هەنگۆ باب ئەف پەیڤە چ معنایە ئەڤە وەسا درست هاتیە نویسین یعنی دو بزوێنە دیوێک دایت هاتنە نویسین ئەڤە دنیای دە دو بزوێن دیوێک دە ناین ئەسڵا یعنی ئەڤە شاشیەت پەروەردە باشترە پەروەردە مگوتی وەختێ ئەم تشتێکت بێژن کی شاشیە لازمە ئەم بزاڤا چارەسەرکردنەوە شاشی ژی بدن. زۆر باشە. لژنەیەک لژنەیەکە پسپۆرش زمانی پێک بێتن زمانڤانا پێک بێتن و و پەروەر چ پەروەردەیەکێ دە مەسەلەن بژن پەروەردەی دهۆکێ بن پەروەردەی هەولێرێ بن یە سلێمانیە بن و دەست بە ئەوی کاری بکن و پەتڕومەکردن و پاقژکردنا زۆر باشە. پەیڤێن کوردی ئەتن ناڤ هەمی پسپۆریا و بابەتان دە. زۆر باشە مامۆستا بە شێوەیەکی زۆر کورت ئەگەر وەڵامم بەیتەوانێ ئەکرێ ئەم دۆخەی کە ئێستا ئەیبین لەناو ئەم نەوەیەیە لەوەی کاتێک کە ئەچینە دەرەوە ئەبینین گوێیان لێ ئەگرین بە کەمترین شێوە گوێت لە وشەی کوردی ئەبێت ئەکرێ ئەمە دۆخێکی مەترسیدار بێ بۆ سەر داهاتوو بۆ سەر زمانی کوردی لە هەرێمی کوردستان زۆر بە کورتی. بەلێ وەڵاهی کارەساتە باشوور باشە شێن بژنەتە باشوور باشە حتا حەدەکێ بەلێ کە تو بچێ باکوور ناو باژێرت کوردا دە یان یان کارەساتە یان یاما زمانی کوردی ئەز باوەرم هەکە وسا بت حتا ده ساڵێ دی زمانی کوردی نامینێت الوێرێ باشە بێژە مەبێت ئەو ئێشا الوێرێ ئەو علەتا الوێرێ ئەو ناف مەژی دە پەیدا نەبتن ئەم زمانێ خۆ ئێهمال نەکەن چونکو مە گەلەک مەدرەسە یانی خەلکێ مە ێ زارۆکێت خوە بەرێ وانە دنە مەدرەسێت ئنگلیزی و مەدرەسێت ئەمریکی و مەدرەسێت تورکی و مەدرەسێت عەرەبی یانی هێدی هێدی یا بیە چاف لێکرنەک یا بیە دفن بلندیەک و مەزنیەک هەکە کچا من یان کوڕێ من بشتە مەدرەسا ئەمریکی یا ئنگلیزی ئەڤە بیە بی بی عەبقەری بی پرۆفیسۆر و بی بلیمەت یانی ئەڤە ژی وەلێت کتن چاف لێکرنە حەتا فەقیر ژێ محاولێت کن زارۆکێت خوە پنێرە ناوا مەدرەسا جارێ ئەم ڤێت ئەم مەدرەسێت خوە گەلەک گەلەک شیرین بکن مەدرەسێت کوردی ئەم شیرین بکن بەر زارۆکێت خوە بلا مەدرەسێ دی ژی هەبن یەت ئینگلیزی و یەت ئەڵمانی و یەت تورکی و یەت ملەتێ دی تر ژی بەس بلا ئەو دەرەجە دوو سێ بن الڤێرێ ئەڤە کارەساتە ڕاستی یانی هەکە وسا بتن ئەم دێ زمانێ خو ئەهمال کن و ئەم دێ پاش بەچن ئەم چ بتن ئەمش زمانێ هەشتێ بچنە زمانێ هەشتێ. باشە مامۆستا گیان دەستت خۆش بێت سوپاس بۆ تۆ سوپاس بۆ بەشداری کردنت لە پرۆگرامی ئەمڕۆی ڕۆژێکی نوێدا لە شاری دهۆکەوە بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵمان بوویت. زۆر سوپاس بۆ ئامادەبوونێ. دەستت خۆش بێت.